گۆیژە بپارێزە لێرە بوونیان هەیە، ئەوانیش پەیام و لێدوانیان هەیە بۆ پاڵپشتیکردن لەم هەڵمەتەی کە ئێمە ڕامانگەیاندووە. خاتوو هەڵوێست با بفەرموێت. سڵاوتان لێبێ. ئێمە وەک نوێنەری تیمی گۆیژە بپارێزە لە سلێمانیەوە بە ئەرکی خۆمان داناوە کە بەشدار و پاڵپشت بین لەم دەنگی ناڕەزایەتیەی کە ئەمڕۆ لە دەربەندیخان هەیە و چونکە دنیابینی ئێمە ئەوەیە کە دژی هەموو ئەو دەستدرێژی و پێشێلکاریانە بوەستینەوە کە ئەمڕۆ لەسەر ئاستی هەرێمی کوردستان لە هەر شار و شارۆچکەیەک، لە هەر گوندێک، لە هەر شوێنێک بەرامبەر بە هەر ڕەگەزێکی سروشت ئەکرێ. بۆیە ئێمە دەنگی خۆمان هەڵەبڕین و دەنگی خۆمان ئەخەینە پاڵ ڕێکخراوی سروشتی کوردستان، ئەو دڵسۆز و خەمخۆرانەی و پارێزەرانی ژینگە کە ئەمڕۆ لێرە ئامادەن، بە هەموو شێوەیەک داوای ڕاگرتنی ئەو کانە بەردانە ئەکەین. بەخێر بێن.